بەناوی خوای بەخشندەی میهرەبان خۆشەویستانم زۆر ئاسودە و خۆشحاڵم کە لە ڕۆژێکی نوێی بەرنامەی یۆرۆ ئەمریکا لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویستام ئازیزان شەوی ڕابردوو و یارەکانی قۆناغی کۆمەڵەکانی یۆرۆ کۆتایی پێهات کە دیارە بە تەواوی قۆناغی کۆمەڵەکان تەواو بوو ڕۆژی شەممە یاریەکانی قۆناغی 16 دەست پێ دەکا و لە ئێستاوە قۆناغی کرانە دەرەوەیە هەڵبژاردە بەهێزەکان گەیشتنە قۆناغی 16 و هەندێکیش ئەو هەڵبژاردانەی کە ئێمە باوەڕمان نەبوو بگەنە ئەم قۆناغە گەیشتنیان بە قۆناغی 16 مسۆگەر کرد لە ئێستایا لە قۆناغی شازدەیا پێم وانیە هیچ یاریەک هێندە ئاسان بێ کە تیپەکان بە باشی خۆیانی بۆ ئامادە نەکەن بۆ قسەکردن لەسەر بە گشتی قۆناغی کۆمەڵەکان و هەندێک لەو ڕووبەڕوونەوانەی قۆناغی 16 لە ستۆدیۆ برای ئەزیز و خۆشەویستم شرۆڤەکاری تایبەتی پەیام بڕیار لەگەڵمان هەیە بڕیار گیان زۆر بەخێر بێی. سپاس کاک گۆران. پێش ئەوەی بێمە سەر قۆناغی شانزە و ئەو ڕووبەڕووبوونەوانە، قۆناغی کۆمەڵەکان دیارە لە چاو تەواوی یۆرەکانی تری مێژووە زۆرترین گۆڵی تیا تۆمار کرا یعنی پێم وایە تەنها لە دوو یارییا گۆڵ تۆمار نەکرا ئەگەرنا لە هەموو یاریەکانی قۆناغی کۆمەڵەکانە گۆڵ تۆمار کرا و یە گۆڵێکی ڕێژەیەکی باشیش بە گشتی قۆناغی کۆمەڵەکانی یۆرۆ چۆن بینی؟ بەڵێ سەرەتا بە ناوی خوای گەورە میرەبان سوپاس بۆ تۆ کاک گۆران. سوپاس بۆ تۆ. هەڵبەت یۆرۆی ئەم ساڵیش یۆرۆیەکی بەهێز بوو، یۆرۆیەک بوو کە ململانێی زۆری تێدا بوو، یۆرۆیەک بوو کە هەڵبژاردەکان پێکهاتەکانیان زۆر باش بوو و هەڵبژاردە بچووکەکان توانیبیان گەشە بکەن، توانیبیان بگەنە ئاستێک کە ڕکابەری ئەو هەڵبژاردانە کەن کە مێژوویان هەیە، ڕکابەری ئەو هەڵبژاردانە بکەن کە پێکهاتەکەیان یاریزانی زۆر باشی تێدایە، بۆیە تا ڕادەیەک هاوسەنگییەک هەبوو لە نێوان هەڵبژاردەکاندا هەست دەکرد کە تەواوی تیپەکان ئامانجێکیان هەیە لە قۆناغی کۆمەڵەکاندا کە جگە لە ئامانجی بەشداریکردن لەبەرئەوەی هەندێک تیپ بەڕاستی کاک گۆران وەکو جۆرجیا وەکو ئەلبانیا وەکو نەمسا. نەمسامانە ڕەنگە تەنها ئامانجەکەیان لە ڕابردوودا بەشداریکردن بوو بێ بۆ دە ساڵ پێش ئێستا بۆ 15 ساڵ پێش ئێستا بەڵام لەم یۆرۆیەدا دەبینیت بە ئامانجی ڕکابەری هاتووە ئەمەش ڕەنگە بگەڕێتەوە بۆ ئەوەی کە چوار سێم سەرەکەی بۆ قۆناغی شانزە ئەگە سەرنج بین 24 هەڵبژاردەکە گۆران بەشداری کردەوە بەڵام لەم 24 هەڵبژاردەی شانزەیان سەرکەوتووە لە قۆناغی کۆمەڵەکان واتە سێ لەسەر چواری تیپەکان سەرکەوتنیان مسۆگەر بووە یاخۆ بەدەستیان هێناوە تەنها یەک لەسەر چوارە بێ ماڵاوی کردو بۆیە ئەمە واکات کە هەڵبژاردەکان ئامانجیانە بێت طموحیانە بێت ئەگەر بێت و تەنها دوو هەڵبژاردە سەرکەوێت لە کۆمەڵەکانە جۆرێک لە ناومێدی ڕۆکاتە ئەو تیپانەی کە دەکەونە کۆمەڵێک یاگرینەوە یاخود هەڵبژاردەیەک یان دوو هەڵبژاردە بەهێزی تێدا ئیدی پێی وایە سەر ناکەوێت بۆیە هەوڵەکانی بۆ چەشە نابێت تۆ سەیرکە نەمسا ڕەنگە ئامانجەکەی پلەی سێیەم بووبێت بەڵام بە یەکەمین کۆمەڵەکەی گەیشتوتە قۆناغی داهاتوو یانی بە شایستەیش بە شایستەیش هەڵبژاردەی وەکو جۆرجیا دوێشەو بە بردنەوەی لە پرتوگال یعنی کە یەکێکە لە مڕەشەحەکان و پاڵێراوەکان دەتوانێت بە سێمی کۆمەڵەکەی سەر بکەوێت بۆیە ئەم سێم سەرکەوتنە وای کردووە کە تموحی هەڵبژاردەکان زیاتر بێ ئەمە جگە لەوەی کە لە لە چەند ساڵی ڕابردووە دروستکردنی پاڵەوانێتێکی وەکو نەیشنزلیگ یاریکردنی هەڵبژاردەکان زۆر لە ناو خۆیاندا و وەکو هەڵبژاردەیەکی فەڕ وەکو یاریەکی فەڕمی ئەمەش جارێکی دیکە کاریگەریە بوو لەسەرەوەی کە تیپە ئاست ئاستەکانی خوارەوەی یۆرۆ یان کیشوەری ئەوروپا بە تایبەتی بەرەو ئاستی مامناوەند هەنگاو بنێن ئێستا ببنە هەڵبژاردەیەک کە ئیتر حساباتێکی زیاتریان بۆ بکرێت بۆیە ئەمە کاریگەری زۆری هەبوو. زۆر زۆر باشە کاک بڕیار بەس تایبەت بێمە سەر شەوی ڕابردوو هەڵبژاردەی پرتوگال لە بەرامبەر هەڵبژاردەی جۆرجیا نەیتوانی کۆتا سێ برنەوە یعنی تەنها دوو برنەوەی لە کۆنای کۆمەڵەکان مسۆگەر کردووە لە بەرامبەر هەڵبژاردەی جۆرجیا و کڤاراخستیلیایە شکستیان هێنا بە دوو گۆڵی بێ وەڵام ئەگەرچی پرتوگال بە پێکهاتەی دووەمەوە یاری کرد بەڵام لە بەرامبەرا جۆرج یاریکی ناوی پێشکەش کرد. شکستی هەڵبژاردەی پرتوگال تەنها ئەوە بوو کە بە پێکهاتەی دووەمەوە یاری کرد نەبوونی بۆنمە برۆنۆ فێرناندز و نەبوونی بێرناردۆ سێلڤا و کانسیلۆ و جەماعەت یاخود ئەوە بەهێزی هەڵبژاردەی جۆرجیا بوو. سەرەتا قسەمان لەسەرەوە کرد کە چ جۆرجیا بێت چ هەڵبژاردەکانی دیکە وەکو جۆرجیا کە لە ڕابردووە مێژوویەکی بەهێزیان نەبووە یاخود هەیە پێکهاتەیەکیان پێکهاتەیەکی ئامادە نەبووە ئێستا گۆڕانکاری بەسەر هاتووە ئەمە یەکێکە لە خاڵەکان هەڵبەت بەڵام ئەوەش کە ئاماژە پێکرد ئەوەی کە پرتوگال لە دویاری سەرەتادا براوە بووە شەش خاڵی بەدەست هێناوە واتە ئەم تیپە گەشتنی بە پلەی یەکەمیش مسۆگەر کردبوو نەگەر یعنی هیچ گومانی نەبوو لەوەی کە یەکەمی کۆمەڵەکەیەتی بۆ ئەمە جۆرێک لە ئاسوودەی لە مرتاحیە بوو لە نێو پرتوگالە بۆی کە ئەم تیپە سەرکەوتووە بۆیە ڕۆبرتۆ مارتینێز بیری لەوە کردوێتوانێ. ئەو یاریزانانەی لەسەر کورسی یەدەگ بوون لە دوو یاری ڕابردوودا دەرفەتیان پێ بدرێت لەبەرئەوەی لە قۆناغەکانی داهاتوودا ئەمانیش بەشێکن لە تیمەکە، بەشێکن لەو تیپە کە دەبێت ڕکابەری بکەن، بۆ نمونە لە حاڵەتی پێکانە کاتێ برۆنۆ فێرناندز یاری ناکات دەبێت کۆنسێسا خۆ بەشداری پێ بکات، کاتێک کە ڤیتینا یاری ناکات دەبێت یاریزانێکی دیکە یاری بکات، کاتێک کە پیپی یاری ناکات دەبێت بەرگریکارێکی دیکە بێت لەسەر کورسی یەدەگ، باشە ئەمانە لە قۆناغی نیوەی کۆتاییە ڕاستەوخۆ بێنن نێو یاریگای ئەو یاریگایانەی کە لە یۆرۆدایە گرفت دروست ناکات ڕاستەخۆ تووشی هینە تووشی دەچێتە نێو کەشی ئەو یاریانەوە ئەمە تۆزێ قورسە هەندێک یاریزانێ بەڵێ ڕاستەخۆ تێکەڵی بەڵام یاریزانی ژێ پێویستی پێیەتی سەرەتا دەرفەتی پێدرا بێ لەگەڵ کەشی پاڵەوانەتەکەدا ڕات بێ لەگەڵ یاریزانەکانە یاری کرد بێ مەشقەکەن بەڵام مەشق کافی نییە مەشق شوێنی پلانە شوێنی تاقیکردنەوەیە بەڵام ئەوەی کە لە ناو یاریگادا لە ناو یاریەکان ناکرێت شوێنی تەتبیقە ئەبێت جێبەجێ بکرێت ئا لە جێبەجێکردن ئەو کاتە زۆر باشە سەرکەوتووە بێت. بڕیار ئەمەوێت لەسەر ماڵاوایکردنێکی زۆر ناخۆشی ئۆکراینا قسە بکەم یانی لە کۆمەڵەیەکە هەر چوار تیپ یەکی چوار خاڵیان هەیە و هەڵبژاردەی ڕۆمانیا پلەی یەکەم سەرەکەی و بەلجیکا و پاشان هەڵبژاردەی ئۆکراینا ماڵاواییەکە چیت هەبوو لەسەر ئەم قۆناغە ئەم گروپە یانی ئۆکرانیا شایستی ئەوە ماڵاوایی بکە لەم قۆناغەیە بەو ئاستەی پێشکەشی کرد؟ هیچی جیاوازی نەبوو لە هەڵبژاردەکانی دیکە ینی کاتێک تۆ دەبینیت ڕۆمانیا بەلجیکا سلۆڤاکیا و ئۆکرانیا بە هەمان شعین چوار خاڵیان کۆ کردوێتەوە وە لە هەموو یاریەکانە ئاستی یەر چوار هەڵبژاردەکە لە یەکدیەوە نزیک بووە یارێکی زۆر باشی کردووە بەڵام دواتری ترەوە بەپێی ئەو ڕێنمایانەی کە یوفا و یەکێتی تۆپێکانی جیانەکان دایانناوە ئۆکرانیا نەیتوانی سەربکەوێت ئەمە بابەتێکی دیکە یعنی هیچ سوچێکی تیانە بەڵامی تر وەکو ئاست وەکو ئەوەی کە شایستە بێ بەڵێ یعنی یەکێک بوو لەو تیپانەی شایستە بوو کە لە قۆناخی داهاتووە بیبینین. زۆر باشە کاک بەرا کۆمەڵێک ئامار هەیە بە گرافیک بۆ ئەوەی کە لە قۆناخی کۆمەڵەکانە ڕووی داوە بۆ ئەوەی بینەران پێی ئاشنا بن دیارە لێرەوە دەست پێکا وایە؟ بەڵێ. لە قۆناخی کۆمەڵەکانی یۆرۆیە کاک بڕیار شانزە هەڵبژاردە سەرکەوت وەکو خۆت لە کۆی قسەکانتا باسی ئەوەت کرد یانی چانسی بەشێکی زۆر لە هەڵبژاردەکان هەبوو سێ لەسەر چوار بۆ نمونە لە کۆی 24 هەڵبژاردە شانزە هەڵبژاردە سەرەکە ئێمە دەرفەتێکی باش بوو بۆ هەڵبژاردە یانی مامناوەندەکانیش کە سەرکەوتن تۆمار بکەن و دیارە 81 گۆڵ تۆمار کراوە لە قۆناغی کۆمەڵەکان. بەڵێ کاک بڕیار 36 یاری نزیکەی ئەنجام دراوە بەڵێ باشە عین لە 36 یاریدا بەڕاستی ڕێژەیەکی گۆڵی زۆر باش 81 گۆڵ بێگومان. و ئێمە هەر لە سەرەتاوە بە یۆرۆ بە پڕگۆڵی دەستی پێکرد لە یاریەکەی ئەڵمانیاوە کە پێنج گۆڵی لە سکۆتلەندا تۆمار کرد دواتر تەقریبەن تا دووەمین یاریەکانیش یەک یاری نەبێت لە تایمی یەکەما گۆڵ نەکرایش پێما بە یاریەکەی پرتوگال بوو بەرامبەر چیک ئەگەر هەڵە نەبم لە یاری یەکەما بەڵێ بێگومان وابوو ئەگەر نا باقی یاریەکانی دیکە لەسەر لە تایمی یەکەم گۆڵی تیا تۆمارەکرا واتە ئەمە واگەیەنێت کە هەڵبژاردەکان بە داخراوی یاریان نەدەکرد بۆیە ژمارەکی گۆڵی باشی تیا کراوە تەنانەت ئەگەر سەرنج بەی لە خوارتریش لە 40 خولەک هەر لە 40 خولەک گۆڵی تۆمار کراوە کە بەڕاستی ڕێگەوە دەکەین یعنی هەر گێمە و گۆڵێکی بەردەکەوێت زۆر کەواتە ئەڵێ بۆ هەر یاریەکی بۆ هەر یاریەکیش دوو گۆڵ و point 25 بۆ هەر یاریەک تۆمار کراوە کە ئەمەش لە سەر و دوو گۆڵ بۆ هەر یاریەک ڕێژێکی زۆر باشە هەر یاریەک سەر و دوو گۆڵ تۆمار کراوە ئەگەر بە ڕێژەیەکی گشتی وەریگری بۆ ئێمە ڕێژێکی زۆر باشە بۆ یاریەکانی یۆرۆ بۆ وەڵامێک بۆ ئەوانەی کە بۆ ناڵێن یۆرۆ ئەو ئاستە بەرزەی نەبووە. ببورە ئاوا ئەڕوا ئەبێ هەر ئاوا بڕوا. ئەوە دیارە. ئەوە چەند حاڵەتێکی داوەرییە یعنی کۆی گشتی یاریەکان. گۆڵکارانی یۆرۆ تا ئێستا کاک بڕیار میکاو تادزێ لە هەڵبژاردەی جۆرجیا کە بە ئاستێکی بەرزەوە دەرکەوتووە یەکێکە لە یاریزانە زۆر باشەکان تەنانەت شەوی ڕابردوو بۆی بێتە گۆڵکاری یۆرۆ پێوەرێک لێدانە ساکە دەبوو کڤارا جێبەجێ کا، بەڵام ئەم یاریزانە جێبەجێکە خاوەنی سێ گۆڵە و لە ئێستایا گۆڵکار یۆرۆیە. جەمال مۆسیالا لە هەڵبژاردەی ئەڵمانیا و لە یانەی بایرن میونخ بە پلەی دووەم کە خاوەنی دوو گۆڵە و یاریزان ڕازڤان مارین بە دوو گۆڵ و لە هەمان کاتدا گاکپۆ لە هەڵبژاردەی هۆڵندا بە دوو گۆڵ و هاوکات فلوکروخ لە هەڵبژاردەی ئەڵمانیا بە دوو گۆڵ واتە هەڵبژاردەی ئەڵمانیا خاوەنی دوو گۆڵکارە لە ئێستایا فلوکروخ ئەگەرچی یاریزانێکە لە تایمی دووەمیشا بەشداری پێکرد لە خولەکانی کۆتاییە بەڵام یەکێکە لە یاریزانە باشەکان ئەمە حاڵەتەکانە کاک بڕیار سەیڤی گۆڵپارێزانی یۆرۆ دوێنێ ولی سانیۆل، فەڕەنسی و ڕاهێنەری هەڵبژاردەی جۆرجیا، ستایشێکی زۆری لە دوا یاریەکەوە ستایشێکی زۆری. مامارداشیلڤی گۆڵپارێزی تیپەکەی کرد و لیسانیۆل کە خۆ دەزانی یەکێ بوو لە ئەستێرە باشەکانی هەڵبژاردەی فەرەنسا و یانەی بایرن میونخ لە ڕابردووە یەکێک لە بەرگریکارە باشەکان کە لە ئێستای گۆڵپارێ ڕاهێنەری هەڵبژاردەی جۆرجیایە. ئەمە save ی گۆڵپارێزەکانی یۆرۆ کاک بڕیار گۆڵپارێزی هەڵبژاردەی جۆرجیا بە 20 clean sheet بە 20 save دیارە لە سەروو ڕیزبەندێکەوەیە جۆرجیا گەیشتە قۆناغی داهاتوو لە ئێستاشدا گۆڵچەکەشیان ئاسک بەر گۆڵکار لای ئەوانە. گۆڵکار لای ئەوانە بێگومان و گۆڵ و save یش لای ئەوانە. گۆڵچەکەشیان زۆرترین بەرپەرچی تۆپە مەترسیدارەکانیشی داوەتەوانێ. کە ئەوە زۆر زۆر گرینگە لە بەرەکەی ئاماژە بەوە کە. با لەبیرمان نەچێ ئەمە گۆڵچی یانەی ڤالنسیاشە کە بەپێی هەواڵێک ئەو ئاستە بەرزەی کە لە یۆرۆدا پێشکەشی کردووە نرخی گۆڵچیەکەی بۆ نزیکەی 40 ملیۆن یۆرۆ بەرز کردووەتەوانێ. جوان تا ئێستا تا لە قۆناغی کۆمەڵەکانە. بۆیە کارگێڕی ڤالنسیا لە ئێستایا بیریان لەوە کردووەتەوە بەو پارەیە ئەم گۆڵچیە بفرۆشن لەبەر ئێستا لە دۆخێکی دارایی خراپە ڤالنسیا گۆڵچێکی دیکە بێن بە پارێکی کەمتر سوود لە ما باقی پارەکە وەربگرن بۆ کڕینی یاریزانی تر بۆ پێکهاتەکە. ولیساندۆ ڕاهێنەری جۆرجیا لە لێدوانەکەشدا باس لەوە ئەکا کە ئەبینین لە داهاتووە لە یەکێک لە یانە گەورەکانی ئەوروپا درێژە بە یاریکردن دەدا. فلۆریان نیتا بە 13 clean sheet و ئانگۆس سیانزە save ببوورە ببوورە save ئانگۆسگەن لە بە دوانزە save ڤێربرۆگین بە دوانزە save و دۆنارۆما لە هەڵبژاردەی ئیتالیا بە دوانزە save لە ڕیزبەندیەکەیە. گۆڵی هەڵبژاردە هەر هەڵبژاردەیەک کاک بڕیار ئەڵمانیا خاوەنی هەشت گۆڵە کە سەروو ڕیزبەندەی گرتووە لە تۆمارکردنی گۆڵە و لە هەمان کاتە هەڵبژاردەی نەمسایی ڕاڵف ڕانژنیک بە شەش گۆڵ و پاشان هەڵبژاردەی تورکیا بە پێنج گۆڵ و سویسرا بە پێنج گۆڵ و پرتوگال پێنج گۆڵ و ئیسپانیاش بە پێنج گۆڵ. کۆنترۆڵی تۆپ کاک بڕیار بین لای کۆنترۆڵی تۆپ هەڵبژاردەی ئەڵمانیا لە ژێر سەرپەرشتی ناگلیسمان زۆرترین کۆنترۆڵی تۆپی کردووە بە ڕێژەی 64% و point سێ بۆچی گێڕیتەوە ئەم خۆ ئەم هەڵبژاردەی هەڵبژاردێکی تیکی تاکاش نییە ینی بەڵام ڕێژەی کۆنترۆڵی تۆپی زۆر ئەڵمانیا. هەڵبەت بە گەڕانەوەی تۆنی کروس هێڵی ناوەندی ئەڵمانیا بە تایبەتی لە نیویارگای خۆیدا ڕێژەیەکی زۆر تۆپی ئاڵوگۆڕ پێکردووە و دروستکردنی هێرشەکان لای تۆنی کروزە ئەو یاریزانێک کە لە یاریەکەمان لە کۆی 102 پاس پێما بێ 101 پاسی دروست بوو کامە ڕێژێکی زۆر عین تو هەرەوە گل بە هەرەوە ڕەچاو بکە لە یاریەکەمان ڕێژێکی زۆر تۆپیان لەلا بووە بۆیە ئەڵمانەکان بەڵێ یعنی سیر سەرنج بین لە تۆمارکردنی گۆڵیش بە هەمان شێوە هەش گۆڵیان تۆمار کردووە لەم ئامارانەیە یعنی تەواوی پشکی شێریان بەرەکەوێت و کۆنترۆڵیان کردووە. خاکی خۆشیان لەنێو ئەڵمانیا ئەوە کاریگەری گەورەی هەیە. بەدڵنیایەوە کاک وەران تۆ لە خاکی خۆتا یاری بکەیت ئەو تیپانەی بە تایبەتی کە ئەزموونێکی زۆریانە لەوێ لە پاڵەوانێتیەکاندا و و هاندەرەکانیشیان بەڕاستی هاندەرێکی سەقافی بەرز بن کە لەگەڵ ڕیتمی یاری و لەگەڵ ئەو دۆخی دۆخی یاری بڕیار یانی سەی با ئێمە واقعی بین ئەو دۆخی کە لە دوو مۆندیالی ڕابردوو بەسەر ئەڵمانیا بهاتایە هاتووە یەعنی لە قۆناغ کۆمەڵەکان ماڵاوایی بکەی یەعنی بەسەر هەر هەڵبژاردەیەک تر باتە هاندەران یەعنی شێتە بوون بەڵام هەندرانەوە نە ڕۆشنبیرن بەردەوام پشتگیری هەڵبژاردەکە ئەکەن بە بەردەوامی یەعنی ئەم هەندرانە هێندە ڕۆشنبیرە بە پرتوگال لە پلەی دوومای لە ڕی لە ڕێژەی کۆنترۆڵی تۆپ لە سەیا 64 و point سێ خۆشەویستان و هەڵبژاردەی ئینگلتەرای ساوزگەیت بە لە سەیا 59 point حەوت لە پلەی سێیەمایە بەلجیکا بە 55% و point حەوت و کرواتیا لە کە ماڵئاوایی کرد 55% و point سێ و فەڕەنسا 54% و point سێ فەڕەنسا ڕێژەی کۆنترۆلی کەمترینە لەو هەڵبژاردانەیە کاک بڕیار کە دیارە یەکێکە لە باشترین پێکهاتەکان کە لە ژێر سەرپەرشتی دیشامپایە. ئەوەی کە بینیومانە ئێمە فەڕەنسا لە بەڕایەنەرایەتی دیشامپ گرنگی بە کۆنترۆڵی تۆپ نەداوە کاک گۆران واتە ئەو بەشێکی گەڕێتەوە بۆی کە خودی یاریزانەکان زۆر جار لە دروستکردنی هێرشەکان ئەو ڕێژەیە دروست دەبێت گەنا بەلای دیشامپەوە گرنگ نییە کۆنترۆڵی تۆپ چۆنێ و سیستەمی یاریکردنەکەشیان سیستەمێکی ئەوە نییە کە هۆڵندیەکان وەکو کورە شامیلۆ تیکی تاکا پەیڕەویەکەن ئەوان زیاتر تەنها بۆ بردنەوە یاریەکە تەنها زۆر بردنەوە بۆ حاڵەت هێرشبەری کە خۆیان پشتی پێ زۆر باشە کاک بڕیار پاسی دروست ئەڵمانیا خاوەنی زۆرترین پاسی دروستە بەڕێژەی لە زیان 93 و بەشێکی زۆر گەڕێتەوە بۆ تۆنی کروزەمە و ئیسپانیا لە بە ڕێژەی لە سەیا نەوە و ئینگڵتەرا بە ڕێژەی لە سەیا نەوە و فەڕەنسا بە ڕێژەی لە سەیا 89 point حەوت کرواتیا بە ڕێژەی لە سەیا 89 point سێ و پرتوگال بە ڕێژەی لە سەیا 89 پاسەکانی دروست بووە هیچ کەمان نەماوە کاک بڕیار تەواو. تەواو زۆر باشە ڕاستەوخۆ بێمە سەر بەشێک لە ڕووبەڕووبوونەوەکان من لەم ستۆدیۆیە پێم وابوو هەڵبژاردەی ئیتالیا ئەگەر بشگاتە قۆناغی داهاتوو بە زەحمەت دەگا. بەڵێ. با پیاو بە هەڵی خۆیا بچێتەوە وایە؟ ناسایە تۆ لە قۆناغ کۆمەڵەکانە تۆ ڕیزبەندیەک دەبینیت بەڵێ. یان کۆمەڵێک کۆمەڵێک یانە یان کۆمەڵێک هەڵبژاردە دەبینیت لە کۆمەڵەیەکدان. بەڵێ بێگومان. پێشبینیەکە یا خوێندنەوە دەکەیت فڵان هەڵبژاردە فڵان یانە بە قورسی ڕەنگە بگاتە قۆناغی داهاتوو و بەربەستی. حەوتیش کرواتیا گەیشت بەڵام زاکانی هەموو شتەکانی شێوان. بەدڵنیایەوە ڕاستە یانی تۆ ئەگەر سەرنج بەیت تۆ هەشت خولەک لەو یاریەدا کارتی بەفیڕۆچوو دراوە بە یاریەکە ئێگە شەش خولەک بێت ئەو کاتە خوێندنەوەکەی بەڕێزت دروست دەرەچێت منیش یانی بە هەمان شێوە هەر لە ستۆدیۆیا بەیەکەوە بین پێم وابوو کرواتیا لە ئیسپانیا و لە ئیتاڵیاش ئامادەکاری باشتری کردووە پێکهاتەکەشی باشە و بەڵام دەبینی کرواتیا بە دوو خاڵەوە ماڵاوایی کردووە و کەم بەڕاستی سەرم سوڕا کە کرواتیان بینی بەم شێوەیە لەم یۆرۆیەدا لەبەرئەوەی ڕاستە پێکهاتەکەی ڕەنگە پێمان وابێ مۆدریج و کۆڤازی ژۆمانە چەند و چەند پاڵەوانێتیەک بێ لەگەڵ هەڵبژاردەیان بەڵام بەشی خۆی گۆڕانکاریشی بەسەرات بوو گڤاریدۆڵی بۆ زیاد ببوو و چەند یاریزانێک کە بەڕاستی لاون و لە یانەکانیاندا کە یاری دەکەن یانی پێکهاتەکەی بۆ چەشنەش خراپ نەبوو کە لە پلەی سێیەم ماڵاوایی بکات. زۆر باشە بەڵام هەڵبژاردەی ئیتالیا لە قۆناغی شانزە ڕوبەڕووی تیپێکە بێتەوە تیپێک خاوەنی ئەستێرەی زۆر زۆر نییە تیپێک خاوەنی مێژوویەکی گەورە نییە بەڵام تیپێکی ئیزعاجە سویسرا یەکێکە لە تیپە ئیزعاجەکان بۆ گیانی هەڵبژاردە بەهێزەکان بەرامبەر فەڕەنسا لە ڕابردووە بینیومانە پێم وایە لە مۆندیالی 2002 وایە کە بەڕازیل دەبێتە پاڵەوان یەکێک لە ئەو گروپەی کە لە گروپی کۆمەڵەکانی هەڵبژاردی فەڕەنسایە هەڵبژاردی سویسرا کە بێتە ڕێگر لە بەردەمیا سویسرا بەردەوام لە مێژووە ڕێگر بۆ لە بەردەم هەڵبژاردە گەورەکانە ئیتالیا هەرچی ئاسانە لە قۆناغی داهاتوو؟ نەوەڵا کاک گۆران هیچ ئەرکی ئاسان نییە یانی تۆ عادەتەن کە قۆناغ کۆمەڵەکانە بینی هەڵبژاردەکانە بۆ ڕوونە بێتەوانێ ئێمەی کۆیلە ئیتاڵیامان بینی تا ئێستا ڕوون نییە ئەم تیپە بە چ ستایلێکی ژیاری دەکات یعنی لە یاریەکەمە بەرامبەر ئەلبانیا سەرەتا گۆڵێکی لەسەر تۆمار کرا دواتر دوو گۆڵی تۆمار کردوانی فشاری کرەمەیان شتێکی دیکە بوو بەڵام لە بەرامبەر ئیسپانیا ئیتاڵیاکی زۆر خراپمان بینی کە تا دوایین خولەک هیچ شتێکمان لە ئیتاڵیا نەبینی کە بڵێن ئیتاڵیا بەم ستایلە یاریەکە بەم پلانە یاریەکە بەم شێوازە یاریەکات لە یارەکەش بەرامبەر کرواتیایە زیاتروی کە بینیمان حەماسیەت و و لەگەڵەوەشتا هەندێک لە گۆڕانکاری کە سپالێتی کردی بوو گۆڕانکاری جزئیش بوو یانی گۆڕانکاری زۆر گەورە نەبوو بەڵام تا ڕادەی گۆڕانکارەکان هەر باش بوون ئەوەی کە دەمێنێتەوانێ بەرامبەر سویسرا بەڕاستی کا گۆران سویسرا پێکهاتەکەی پێکهاتەیەکی باشە و لە کۆمەڵەکەشیدا توانی بە ئاستێکی باشەوە دەربکەوی بۆیە کاتێک ئیتاڵیا کێرڤیاتۆتە خوارەوانێ و ئاستی وەک پێویست نییە و سویسراش بەراودیکە بە یۆرۆی ڕابردوو تەقریبەن هەمان ئاست پێشکەش دەکاتەوانێ بۆیە دەبینی ئەرکی ئیتاڵیا ئاسان نییە. زۆر زۆر باشە یەکی تر لەو هەڵبژاردانەی کە ئەمەوێ قسەی لەسەر کەم و لە قۆناغی کۆمەڵەکان باش دەرنەکەوت و هەمیشە پاڵێوراوە بۆ بردنەوەی نازناوەکان هەڵبژاردەی فەڕەنسایە کاک بڕیار کە فەڕەنسایەکمان بینی هیچ لە فەڕەنسای مۆندیال ناچوو هاوشێوەی کەوەی باسی کڕواتیاکەی یانی فەڕەنسایەک کە بەڕاستی نەیتوانی ئەو ئاستە زۆر بەرزە پێشکەش کا کە بەڕاستی. کاک گۆران تۆ بەردەوام ڕەخنەت لە فەڕەنسا هەیە. هاندەرەکە وەڵایی من. نا بەردەوام ڕەخنەم لە نینێ لە دیشامپی ڕاهێنەر. کاک بڕیار ئەگەر سەرنج بێ من و تۆ زۆر بەرنامەمان بەیەکەوە کردووە من پیاوێکم حەزم بە ئینسانی زەعیف و بێغیرەت نییە و ئینسانێک کە نەتوانێت لە شوێنی حەسما بڕیار بە. دیشامپ یەکێکە لەو ڕایەنەرانەی کە ڕایەنەرێکی ترسنۆکە، ڕایەنەرێک نییە کە بتوانێت بڕیاری جەریئانە بە، ڕایەنەرێک لە مۆندیالا دەبینین ڕاستە بەرامبەر بەس کاک گۆران ڕایەنرایەتی کردنی فەرەنسا بۆ خۆی جەریئی ناوێت؟ خۆی جەریئیەوێ، بەڵام من هەموو کات ئەڵێم کاک بڕیار زۆر جار کەش و هەوا کەشوهەوا زۆر زۆر کاریگەری هەیە لەسەر ئەوەی کە تۆ باشتر بی یعنی بۆ نمونە کاتێک تۆ یاریزانێکی باشیت لە ناو کۆمەڵێک خراپایت دواجار تۆش خراپە بی بەڵام تۆ یاریزانێکی باش لە ناو کۆمەڵێک خراپی ناو کۆمەڵ یاریزانی باشای باشەبی ئێستا دیشام کەوتوتە نێو کۆمەڵێک یاریزانی زۆر نایابەوە لە ناو جیلێکی زۆر نایابایە ئەم جیلە یارمەتیدەری بۆ ببرنەوەی نازناوی مۆندیال لە ساڵی 2018 و پاشان گەیشتنیە بە قۆناغی ناڵێم ناڵێم دیشام ڕۆڵی نەبووە بەڵام ئەگەر بێمە ئەخێسە زۆر جار یانی ئەگەر بێمە سەر ورد با تەواوی کەم ئەگەر قسەکانی بێمە گۆران محەمەد وا ڕۆشتووە دیشام ڕۆڵی نەبووە نا ئا بەو بەو ڕەخنە زۆرانە وا نا ڕۆشتووە. نا ئەو ڕەخنە زۆر. من پێم وایە ئەگەر دابەشی کەی بەسەر سێ لایەنە دوو لایەنی بەر یاریزانەکان ئەکەوێ و لایەنێکی بەر بەر دیشامپ ئەکەوێ بۆ نمونە مۆندیالی بردووە ڕاستە دیشامپ مۆندیالی بردووە بەڵام کاک بڕیار تۆ سەیری کە پێکهاتەی هەڵبژاردەی فەڕەنسا چی بووە ڕەنگە ئێستا بەشێک خەڵک ڕەخنە بگرێ بڵێ کاکە گیان وەڵا هەڵبژاردەی ئینگڵتەرا و ساوسگێتیش ناتوانێ کاکە ئەزموونی دیشامپ زۆر لە ساوسگێت باشترە ئێمە قەناعەتمان وایە بەڵام لە هەمان کاتا من پێم وایە ئەم جیل ئەگەر تۆ سەیری سەردەمی یاریزانی دیشامپ پیشک کردبێ لە سەردەمی لیزارازۆ ئەمانەیە کۆمەڵێک یاریزانی گەڵا بۆر بەختیە بوو یانی قائید بوو یەکێ بوو لە قائیدەکان بەڵام لە سەردەم یاریکردنیش لەگەڵ کۆمەڵ یاریزانی باشە بۆیە من پێم وایە هەڵبژاردەی فەڕەنسا ئەوەی کردوێتی لە ماوەی ساڵ چەند ساڵی دیشامپا بەشێکی زۆری ئەگەڕێتەوە بۆ یاریزانەکان ئەنجا خودی دیشامپ نازانم لەگەڵ مای یان نا حەزەکەم تۆ تۆش ڕای خۆتم پێ بڵێ. من ڕەنگە تۆزێک پێچەوانە بم پێم وایە زۆر ئاساییە. دیشامپ ئەگەر ترسنۆک بێ کاک گۆران لە دوای بردنەوەی مۆندیال دەست لە کارە کێشێتەوانێ دەست لە کارە کێشێت بۆی ئەو مێژووی بمێنێتەوانێ جورێتیەوەی ناوێ بەردەوام بێ بۆچی لەبەرەوەی کاک گۆران گەیاندنی تیپ بە لوتکە ئەمە قسێکی تەقلیدیە ئەڵێ ڕەنگە ئاسان بێ بەڵام هێشتنی تیپە لە لوتکەیا قورس بێ کاتێک ئەم فەڕەنسا دەکاتە پاڵەوانی مۆندیالی 2018 کەواتە ئەم گەیاندێتی بە لوتکە کەمان ئەزانین بە ئاست بە ئەنجام بە یاری کە لە بەرامبەر ئەرجەنتینا گۆڵی لێ تۆمار کراوە دواتر گۆڵەکانیان تۆمار کردووە توانێ لە یاری کۆتاییدا یەک یاری خۆشی فەرەنسان پێم بڵێ مۆندیالی 2018 فەرەنسا یاری خۆشی نەکرد بەس ئەی بردەوە. کاک گۆران ئەرسیناڵ ئەمساڵ زۆر یاری خۆشی کرد. دەست من لەگەڵتام. چەند خەفەتی یای تێ لە کۆتاییا. 100% ئێستا هاندەر هاندەر ئەزانی چی بۆیە هی تۆ فەرەنساش تووی ناکاتەوە هاندەر ئەنجامی ئەوێ یاری تۆ خۆشی ناوێ. تۆ ئەگەر ئەرسیناڵ لە کۆی 30 یاریەکە سی یاری ناخۆش بوایە بەڵام بوایەتە پاڵەوان کوامیانم بەلا خۆش وەڵا من کوامیان هەڵەبژارد؟ وەڵا ئەوەی کە دەبێتە پاڵەوان 100% وایە. ئەی بۆچی ئیتیحادی فەرەنسی بێ دیشامپ دوورخاتەوانێ لە کاتێکا کە زۆربەی کات یان ئەمنیش خرێس ئەوەم وت ئەوەم وت. یان لایەنێکی یاری کۆتایی پاڵەوانێتێک پاڵەوانێتیە جیهانی کیشوەرەکان بووە یان نازناوەکەی بردۆتەوانێ. بێگومان وایە کەواتە. یانی زلاتۆ دالیجی ڕاهێنەری کرواتیا بۆچی ماوەتەوە تا ئێستا؟ خۆ پێش مۆندیالی 2018 خەریک دوور خرایەوە. بێگومان بێگومان. بەڵام لە دوای کە گەیاندە یاری کۆتایی مۆندیال ماوە یانی یەک یەکەمیش نەبووە دووەمیش بووە ماوەتەوە. ڕاستە بێگومان. یانی ئەمە کاریگەری زۆرە کە تۆ بتوانی تیپێک ڕابگریت لە ئاستێکا. ڕاستە من دیشامپ لەگەڵتام. دیشامپ ئەوەی کردووە؟ دیشامپ ئەوەی کردووە ڕاستە منیش هاوڕام پێکهاتەی فەڕەنسا پێکهاتەیەکی کامڵ ئەستێرەیە پێکهاتەیەکی دوو پێکهاتەیە ینی تۆ دەتوانی دوو یانزە یاریزانی باشی تیا دروست کەیت بێگومان وەکو مۆندیە وەکو بەڕازیلی 2006 دوو پێکهاتەی پێ بوو بۆیە ئەمە هاوکاری دیشان بەکە بەڵێ هاوکاری کردووە بەڵام دەتوانین بڵین ئەگەر راهێنەرێکی دیکە هەبێت لە دیشام گەورەتر بێت لە ڕووی کەسایەتیەوانێ و بتوانێت ئەم تیپە وا لێ بکات باشتر یاری بکەن لەم قۆناغەدا بەڵێ ئەو کاتە توانێت فەرەنسا دەستی بۆ بەرێت. ئێستا زیدان شەخسیەتی باشتر نییە؟ پێت وا نییە؟ جا زیدانە کێ باشتر لە ڕووی شەخسیاتەوانێ؟ وا نییە؟ یانی زیدان لەسەر ئاستی یانەکانیش کەم شەخسیات هەیە زۆر باشە بڕیار. هاوشێوەی زیدانی بەڵام گرفتەکە ئەوەیە ئایا جگە لە یاریزانەکان جگە لە پێکهاتەکە کامیل ئیتیحادەکە لەگەڵ ئەوایە بووە کە زیدان بێ بە ڕاهێنەر؟ جوان بڕیار لە قۆناغی شانزە ڕووبەڕووی هەڵبژاردەی بەلجیکا ئەبێتەوە. بەلجیکاش ئەو ئاستە زۆر باشەی نییە، بەلجیکاش لە دوای دوورخستنەوەی هەڵبژاردەی بەرازیل لە مۆندیالی 2018 وە ئەو بەلجیکا زۆر جوانەمان نەبینیوە، هەر ئەم جیلەیە تەقریبەن هەندێ یاریزانی گەنجی وەکو دۆکۆ ئەوانە هات تیلیمانس و ئەوانە گینە ئۆنانا بەڵێ دۆکۆیە ئەرکی فەڕەنسا بە قورس ئەبینی؟ بەڵێ ئەرکی فەرەنسا قورسە کاک گۆران لەبەرئەوەی بەلجیکەکانیش تا ڕادەیەک ینی بەو ستایلە یاریەکەن کە فەڕەنسەکان حەزی پێ ناکەن ینی تۆگە بگەڕێتەوە ڕاوجش بەلجیکا هەمیشە سەر هێرشبەری یاری نەکردو لە مۆندیالی 2018 هەر لە ستۆدیۆ پەیاما بووین کە ئەو کات بەرنامەمان هەبووە بەبیرم دێت فەڕەنسای کە لە یاریە قورسەکان کە کردی بەرامبەر بەلجیکا بوو یانی تاکو کاتێک کە بە لێدانی سەر وازان ساموێل ئۆتیتی بوو ئۆمتیتی کە گۆڵەکەی تۆمار کرد فەرەنسا زۆر بە زەحمە دەرفەتی گۆڵی دروست دەکرد ڕاست ئێستا و پێگاتەی بەلجیکا نابین تۆ لەسەر ئاستی هێڵی بەرگری کە ئەڵدروێرد و ڤێرتۆنگن و دیمبڵی لە بەردەمیانەوەکو ئیرتیکاز یاریە کرد بەڵام دواجار ئێستا ڕاهێنەرێکی ئیتاڵی دەتوانێت بە ستایلێکی ئیتاڵی دۆمێنیکۆ تێدێسکۆ وەکو ڕاهێنەرێکی ئیتاڵی دەتوانێت لەسەر ئاستی هێڵی بەرگری کاری باشیان بۆ بکات و لەگەڵ ئەوەشدا لە هێرشەڵگەڕاوەکانیشدا چەکی قورسیانە یانی تۆ سەیرکە ئێمە ڕەنگە لە سیاری ڕابردوو بەردەوام ڕەخنەمان لە دۆکۆ هەبێت ڕاست باشە بەڵام لە یەک ئینتڵاقا کە دیبرۆین تۆپێکی دەدات مەترسیە لەسەر فەڕەنسا ئەمە یاری هەڵبژاردەیە یەک ئینتڵاقا زۆر جوانە ئەو قۆناغی کرانە دەرەوەشە قۆناغی کرانە دەرەوەشە جوان وە لە هەمان کاتا لۆکاکۆ من دوێنێ شەو کە سەرنجمان لە یەک حیجزدا حیجزێ تۆپێکی وا حیجزی کرد تەنها بە جوڵاندنی قاچی یعنی بەس ئەمەی قاچی جوڵان کە جوڵانی تۆپێک هەڵدا بۆ دیبرۆین. زۆر جوانە. بۆ گۆڵێکی کەواتە حاڵەتێکی ئەگەینە ئەو ئینفرادی زۆر قەناعەتەی مەترسیدار. بڕیار تەها لە لە کەم لە لە یەک هەڵەیە یاریەکە لە بەرژەوەندی تیپی چیانگلایی بێتەوە بەتایبەتیش کە ئەمە قۆناغی کۆمەڵەکان نییە بڵێ وەڵا شەش خاڵ بەدەستە ناوەگەمە قۆناغی داهاتوو یاری کرانە دەرەوەیە یاریە گاتە 120 خولەک و لێدانەکان یەکلایی کەرەوە یاری مان و نەمانە کەواتە ئەم یاریانە پێمان ئەڵێ کە بەڕاستی هەردوو هەڵبژاردە چانسی ئەویان هەیە بگەنە قۆناغی داهاتوو. ئەگەر سەرنج بەیت لە چامپیۆنزلیگ قسەیەکمان هەبوو زۆرینەمان کۆک بووین لەسەرەوەی کە کێ کەمترین هەڵە بکات یارەکە دەباتەوە یعنی هەر یارێکە دۆرتمۆند و ڕیال مەدرید باوکەین بە پێوەر ڕیال مەدرید بۆ هەموو فشاری کە لەسەری بوو لە تایمیەکەمان لەبەرەوەی هەڵەی نەکرد گۆڵی لەسەر تۆمار نەکرد دەست خۆش دۆرتمۆند لە کەمترین هەڵەیە گۆڵی لەسەر تۆمار کرا و دواترەوە بوو باجەکەشیە بۆیە لە یاری هەڵبژاردەشە عنی هەمان یاسای گرێتەوە کاک گۆران بە تایبەتی وەکو بەڕێز ئاماژە پێ قۆناغەکەی کرانە دەرەوەی نەوە خولەکە ئەو تیپەی کەمترین هەڵە بکە کەمترین هەڵارەوە نیە کاک گۆران بۆ نە بەرگریکارێکی فەڕەنسا ئۆپامیەکانە تۆپێ با بە ماینیان و هەڵەی ڕووبات هەڵەی تەرکیز ئەو نەوە خولەکە یەک تیپ یەک یاریزانیان یەک چرکە چاودێری لەسەر یاریزانێکی دیکە هەڵگرێت ئەمەش هەر هەڵەیە ئەم هەڵەیەش دواتر لەو نەوە خولەکەدا باجەکەی هات و گۆڵەکەی لەسەر تۆمار کرا وەک ئەوەی کە کارڤاخاڵ هاتەوە لە کۆرناڵەکە ماتسن یەک چرکە چاوی لەسەر هەڵگرت کارڤاخاڵ پێشی کەوت و گۆڵەکەی لەسەر تۆمار کرد. دەست خۆش بڕیار گیان دێمەوە لات بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرت چێک بەردەوام دەبێ و پاش ناوبڕێک دێینەوە خزمەت. دووبارە سڵاو خۆشەویستان بڕیار تەبعەن لە قۆناغی شانزەیە ئەم دوو بەرەیە هەیە کە بەرەی هەڵبژاردەی سویسرا ئیتالیا و ئینگڵتەرا سلۆڤاکیا ڕۆمانیا هۆڵندا و نەمسا تورکیا لە بەرامبەر بەرەی سلۆڤینیا پرتوگال بەلجیکا فەڕەنسا جۆرجیا ئیسپانیا دانیمارک ئەڵمانیا لەم دوو بەرەیە دوو نیهایی دوو تیپی نیهایی دیاری دەکرێ ئەم دوو بەرەیە بەرەی هەڵبژاردەی ئیتالیان تە کەمێک ئاسانترە لە چاو ئەو چۆن لە قۆناغی لەم ساڵی چامپیۆنزیگەوەمان بینی لە قۆناغی چارەکی کۆتای ئەوانەیە ڕێگەی گەیشتنی ڕیاڵ مەدرید و بایرن و ئەوانە بە یاری کۆتایی قورستر بوو لە ڕێژەی گەیشتنی بەرشلۆنە ئێستا من پێم وایە ڕێژەی گەیشتنی هەڵبژاردەکانی ئیتالیا و ئینگڵتەرا ئەوانە بە قۆناغی بە یاری کۆتایی نزیکترە لە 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 ئەڵمانیا و دانیمارکەوانە. بێمە سەر ئەم لایەنەی دووەمیان هەڵبژاردەی ئەڵمانیای میواندار کە لە قۆناغی کۆمەڵەکانە وەکو لە ئامارەکانیشا باسمان کرد خاوەنی زۆرترین ئاماری باشە پاسی دروستی زۆریاوە گۆڵی زۆری تۆمار کردووە لە هەمان کاتا ڕێژەی کۆنترۆڵی تۆپی زۆر زۆر لابووە ڕووبەڕووی دانیمارکەکە ئەبێتەوە کە دانیمارکیش تیپێکە خاوەنی کریستیان ئەریکسن و خاوەنی کریستێنسن و خاوەنی کۆمەڵێک یاریزانەکە لە خولەکانی ئەوروپا یاریەکەن. ئەڵمانیا دۆخی ئەڵمانیا چۆنە بینی بە پێشبینی خۆت بۆ ئەوەی کە بتوانێت ناو خاکی خۆی نازناوەکە بەدەست بێنێ یاخود هەر دانیمارک تێپەڕێنێ؟ باسی دووبەرەت کرد سەرەتا. بەڵێ. یانی ئەگەر بە ویژدانەوە قسە بکەم ئەبێت زۆر ڕوونە یانی هیچ ئەم لای و ئەو لای تیا نییە کە بەرەی دەبینین پرتوگال و ئەڵمانیا و ئیسپانیا و فەڕەنسا بەڕاستی ئەم بەرەیە تەواو تەواو بەرەیەکی بەهێزە زۆر قورسە وەڵا بەرەیەکی تەواو قورسە تۆ سەیرەکەیت فەڕەنسا و بەلجیکا و پێشتر قسەمان لەسەر کرد دوو هەڵبژاردن کە لەم چەند ساڵەدا بەردەوام ئامادە بوون لە پاڵەوانەتەکە بە ئامادەیەکی زۆر باشەوە پرتوگال و سلۆڤینیانی ئێمە وای دەبینین پرتوگال ئەرکی ئاسانە بەڵام ئەویش بە هەمان شێوە نییە ئەڵمانیا و دانیمارک بە هەمان شێوە یاریەکی قورسە ئیسپانیا و جۆرجیاش بە هەمان شێوانی ئەم بەرەیە بەرەیەکی ئاگرینە ئەگەر باتە ینی بۆ جۆرە نەبووە ڕەنگە دوان لەم بەرێ بگەیشتنایەتە یاری کۆتایی لەبەرئەوەی کاتێک سەیری بەرەکەی بەرامبەریان دەکەی ئیتاڵیا، ئینگلتەرا، با بڵێین هۆڵندا سێ تیپن کە مێژوویەکیان هەبێت تا ڕادەیەک بەڵام سەیر دەکەی هیچیان لە ئاستی خۆیانانی بێگومان ینی ئیتاڵیایەوە تا دەبینین بۆ شێوازە کە سەر دەکەوێت کاگەری هەبوو سەر نەکەوێت ئینگلتەرایە ڕاستە سەرکەوتووە بەڵام هاندەران بتڵی شوشە گرنە ڕایەنەرەکەیان لە دوای کۆتایی هاتنی یاریەکەیان لەبەرەوەی لێی ناڕازین میدیای ئینگلیزی بە تەواوەتی لە هەڵبژاردەکە ناڕازیە خودی یاریزانەکان پێیانەوە دیارە هۆڵندایە بە هەمان شێوە ینی شکست دێنێت ئەمجا سەرەکەوێت لە یاری کۆتایی لە کاتێکا پێویستی بە بردنەوەی لە کاتێکا کە دەکرێت هۆڵندا بە یەکەمی کۆمەڵەکەی سەر بکەوێت یانی تۆ سەیرەکەیت. لە بەرەکەی دیکە ململانێکە بۆ چەشنە نییە ئەگەر نا خۆ ڕاستە سویسرا و کوتمان سویسرایەکی باشە سلۆڤاکیا بە هەمان شێوە پێکهاتەکەی باشە نەمسا بە یەکەمی کۆمەڵەکەی سەرکەوتووە بەڵام ئێمە قسەمان لەسەر ئەوەیە کە لەم قۆناغەدا ئەزموونی تر کاریگەری هەیە و ئەزموونی ئەم هەڵبژاردانەش یانی بەراورد ناکرێت بە بەرەکەی دیکە ئەمە سەبارەت بەوە زۆر باشە پێش بکەینە ئەڵمانیا یەکێ لە کۆمنتەکان حەزەکەم بیخوێنمەوە باس لەوە کە ئەڵێ کاک گۆران یاریکردن بە سێ بەرگریکار کۆناتێ و سالیبا و ئۆپامیکانۆ و گۆڕینی پێکهاتە بۆ پێنج ناوەڕاستکار و و گەڕانەوەی جیرۆ بۆ پێکهاتەی سەرەکی باشتر نابێت بۆ هەڵبژاردەی فەڕەنسا. لە ڕاستیدا ڕەنگە دیشام بیر لەوە بکاتەوانێ لەبەرئەوەی تا ئێستا هیچ یاریزانێک لە سەرەڕمی فەڕەنسا لە بۆکسەکەیا نەیتوانیوە ئەوە جێبەجێ بکات کە دیشام جێبەجێی ئەکات یانی بواری بە کۆلۆموانی داوە بواری بە تورام داوە هیچیان لەو ئاستەیان نەبوو. کاک بڕیار هەر لە مێژووی هەڵبژاردەی ئەو زەمجاری کەش باسم کرد هەر لە مێژووی هەڵبژاردەی فەڕەنسا سەیر ئەکەی سەرڕمەکانیان یانی بۆ نمونە تا ئەندازەی جەبرێل سێسەی لێ دەرچێ سەی وێڵتۆر دەکەی سەی لویس ساها ئەکەی ئەمانەش لە یەک ئاستا بوون سەی کۆلۆموانی ئەکەی سەیری تورام ئەکەی ئەمانە جگە لە بۆ نمونە هەندێک یەک دوو یاریزان وەکو جەبرێل سێسی کە ئاستی بەرزتر بووە تێری هێنری زیاتر لە باڵەکانەوە یاری کردو ئەگەرنا لە ناو بۆکسا لە مێژووشا باوەڕ ناکەم یاریزان هەبووبێ وەکو جیرۆ ڕێنمایەکانی ڕاهێنەری جێبەجێ کردبێ. لەگەڵ ئەوەی؟ بە دڵنیاییەوە یانی جیرۆ لە ماوەی شەش ساڵ حەوت ساڵی ڕابردوو یەکێک بوو لە هەرە کاریگەرترین یاریزانەکان لە نێو پێکهاتەی فەڕەنسادا بۆ جێبەجێکردنی ئەوەی کە دیشامپ ئەیەوێت نەک بۆ تۆمارکردنی گۆڵ نەک بۆ یاریزان تێپەڕێنێت ئەگەر نا بۆ یاریزان تێپەڕاندن تورام، مارکۆس تورام کە ئەم وەرزە لە ئینتەر میلان بووە، لە دێربییەکانا کە ڕووبەڕووی جیرۆ بوونەتەوە وەکو تیپ، دوو هێندەی جیرۆ کاریگەری هەبووە. بەڵام ئەوە جیایە کە کە دیشامپ دەیەوێت سەرەڕمەکەی بۆی بۆی جێبەجێ بکات لە هەڵبژاردەی فەرەنسادا. بۆیە ئەوەی کە جیرۆ جێبەجێی ئەکات تا ئێستا هیچ کام لە هێرشبەرەکانی دیکە نەیانتوانیوە ئەنجامی بەن. هەر بۆشە تا ئێستا تۆ نابینیت میپاپێ بەو ئاستەوە دەربکەوێت کاک گۆران. لەبەرئەوەی کاتێک جیرۆی لێ دەبێت جگە لەوەی بەرگریکارێک بە خۆی سەرقاڵەکە بەردەوام لە جوڵەیایە. ڕاستە. جا دێتە دەرەوانێ تۆپ وەردەگرێت و. ئەی دیشامپ هەست بەمە ناکا؟ ئەو ئەخر گرفتەکە لە چوونە سەری تەمەنی جیرۆیە کاک گۆران. چونکە بەهۆی ئەوەی کە تەمەنی بەرەو سەر چووە ئەم وەرزە لە خولی ئیتاڵیش وەکو پێویست نەبوو وەکو دوو وەرزی ڕابردوو نەبوو کە لە ئیسی میلانا بینیمان هەر بۆیە خۆی قەراریا بچێ بۆ خولی ئەمەریکی. یانی ئەمە ئەو ڕاستیە دەرەخا کە چیرۆ بەڵێ بۆی تەمەنەوانێ کەمێک لە تواناکان و لە جوڵەکانی لەدەستداوە کە پێویستی ژەکە ئەم بەڕاستی ناشکرێت ئەمەش هەیە لێرەیە یانی زۆر جای ئەمەش ڕەخنە لە ڕاهێنەر ئەیگرین ئەڵێن تەواوی بەم هێرشبەرەوە گرتوویەتی وازی لێ نایەنێ و هەر بەردەوام یاری پێکا و دەرفەت بە یاریزانە لاوەکان نادا ئێ دە خۆ دەبێت ڕاهێنەر وەکو ئەرکی خۆی بۆ داهاتووش بێت دەرفەت بە یاریزانە لاوەکان با لەبەرەی فەرەنسا جگە لەم یۆرۆیە هەر ئەم پێکهاتەی بە ئەگەرێکی زۆرەوانێ زۆر یانی ئەگەر سەیری یانزە یاریزانەکە بکەی هەشت نۆ یاریزانیان لە مۆندیالی 2026 یش لە پێکهاتەی سەرەکیا بن ئەگەر پێکانی درێژخایەن ڕێگریان لێ نەکات کەواتە ئەبێت یانی ئەم پێکهاتەیە جارێکی دیکە بەشی خۆی نوێبوونەوەش ببینێت بۆیە لەو حاڵەتە دەرفەدانیش بە کۆلۆموانین بە خراپی نازانم بەڵام ئێستا کە دەبین ئاستی باش نییە و گەشتۆتە قۆناغێ ڕەنگە ینی دیشام بژاردەی جیرۆ جارێکی دیکە بگێڕێتەوە وەکو حلێکی کاتی بۆ ئەم چەند یاریە کە ماوێتی. زۆر باشە یانی لەدەستدانی ئەو هەلەی کۆتا خولەکی یاری مۆندیال ئەوەندە قورسە ئێستاش هاندەران کۆلۆموانیە بینی یەکسەر ئەو لەقتەیان بیرێتەوە کاک بڕیار بەڵێ وانیە قورسە ئەوەندە بەڵام قورسە. ئینە نەبوو لەسەر یانی هەڵەیە نەبووە لەسەر یاریزانەکە لەبەرئەوەی بێگومان زۆر باشە. حەقی خۆی پێیاوە. دەست خۆش ئەڵمانیا با ویستت باسی کەی ئەڵمانیا و دواتر دوای ئەڵمانیا چونکە کاتمان زۆر نەماوە ئەمەوێ بە کورتی باسی ئیسپانیا کەم کە من پێم وایە باشترین تیپی قۆناغی کۆمەڵەکان بوو ئەڵمانیا هەر چی؟ با لەوە دەست پێ بکەین یانی زۆر بۆ باشە لە باشترین تیپەکەی قۆناغی کۆمەڵەکان ئەوەی کە ئێمە بینیمان لەگەڵ ئیسپانیای مەرگەوایە؟ زۆر باش بوو بەڵێ یانی من چاوەڕێوم ناکرد پێشبینیەوەم ناکرد ئیسپانیا بەم ئاستە زۆر بەرزەوە دەربکەوێت کاک گوران لەبەرەی لە سەرەتای یۆرۆشەوە باسم کرد هێڵی بەرگریەکەی بۆ چەشنە نییە ئایا ئەمە هۆکارەکەی ئەوەیە کە بەرامبەر تیپێکی بەهێز یاری نەکردووە تا ئێستا و هێڵە بەرگریەمان بۆ بەڵام ڕوون باڵەکانی نەبۆتەوە ناوەند زۆر چاکە. بەڵام ئێستا تۆ دەبینی هێڵی ناوەند ڕۆدری، پێدری، فابیان ڕویز بەڕاستی ئێستا ئاستێکی زۆر بەرزی پێشکەش دەکات لە ئیسپانیادا، بۆیە ئەم سێ یاریزانە کە وایان کردووە لە کۆنتڕۆڵی تۆپا ئەوەی کە ئیسپانەکان داوایەکەن کەوەی دێلا فۆنتێ داوایەکە جێبەجێیان کردووە. یاریزانی باڵەکانیش بەڕاستی لامین یاماڵەوە لە لەم وەرزە لە بەرشۆنۆ زۆر باسمان کردو کە بەهرەیەکی سروشتی هەیە ئەم یاریزانە کە بەڕاستی تەسەور ناکرێت 16 ساڵ بێت بەو ئاستە زۆر بەرزەوانەیە یعنی بە دەگمەن یاریزانانی لە مێژوەکو دەڵێن من نازانم پێ لێ مەگەر بەو ئاستەوە دەرکەوت بێت ئەگەنا میسیش هەموومان دەزانین باش بە 16 ساڵی بۆ ئاستەوە دەرنەکەوت لەبەرئەوەی میسی لە دوای 16 ساڵی ئێمە بینیمان لە بەرشەلۆنە دەرفەتی پێدرا و دەرکەوت بەڵام بەم ئاستەوە نەبوو یعنی تۆ لە پاڵەوانێتێکی گەورەی وەکو یۆرۆدا لە لە هەڵبژاردەی وەکو ئیسپانیا لە قۆناغی ڕاگوزا یعنی لە قۆناغی ئینتیقالیایە لەبەرئەوەی ئیسپانیا پاڵەوانی مۆندیال نییە ئیسپانیا پاڵەوانی یۆرۆی ڕابردوو نییە بەڵکو ئیسپانیاکە کە دەیەوێت دروست بێتوانێت لەم قۆناغە دەبینی لامین یاماڵ زۆر بە باشی یاری دەکات یعنی تێپەڕاندنەکانی پاسەکانی ئۆڤەرەکانی هەمی وەکو یاریزانێکی تەواو کامڵە، خێراییەکەی، مەهارەکەی، لەولاشەوە نیکۆ ویلیامز لە باڵی چەپ تەواوکەری یەکترن. بۆیە ئەم پێنج یاریزانە، ئەم پێنج یاریزانە و سێ یاریزانەکەی ناوەندۆم دوو یاریزانەی باڵەکان قورسایی هێڵی ئیسپانیایان دروست کردووە و ئەو فشارەی کە دەیکەن لە تیکی تاکاکەی خۆیانە لەو کورە شامیلەیە زۆر باشی جێبەجێ یەکەن ئەوەی کە دەمێنێت من دەیڵێم دەبێ بەرامبەر تیپێکی بەهێز یاری بکات تا هێڵی بەرگرەکەیمان بۆ ڕوون بێت و ئایا بەڕاست ئەم هێڵە هێڵێکی بەرگری زۆر باشە. لە قۆناغی کۆمەڵەکانە کرواتیا کە توانی چوار گۆڵی لەسەر تۆمار بکا یانی پێت وایە تاقیکردنەوەی ڕاستەقینە نەبوو؟ نا لەبەرئەوەی کرواتیا لە ڕووی هێرشبەریەوە باش نەبوو ئەم یۆرۆیە. زۆر زۆر باشە با دوا قسەمان لەسەر ئەڵمانیا بێ کە ئەڵمانیا وەکو وتم بەرامبەر بە دانیمارک یارییەکە یەکێک لە یارییە خۆشەکانی قۆناغی شانزە بەڵام ئەڵمانیاش یانی تاقیکردنەوەی زۆر قورس و تاقیکردنەوەی زۆر گەورەی نەکرد لە قۆناغی کۆمەڵەکانە. ڕاستە یانی یاری ئەو تیپانەی ڕوبەڕووی ئەڵمانیا بوونەوانەیە تیپی زۆر باش و ئامادە نەبوون جگە لە سویسرا کار لە کۆمەڵەکەشا سەرکەوت بەڵام دواجار ئەڵمانەکان ئێستا قسەیەکی دیکەیان هەیە یعنی ئەڵمانیا پێش یۆرۆ نییە ئەڵمانیای پێش یۆرۆ ئەڵمانیای دوای قۆناغی کۆمەڵەکان جیاوازیان هەیە ئێستا ئەڵمانیایەکی باشترە بینین ئەڵمانیایە کە بە ستایلی ئەڵمانەکان خۆی یاریەکە بە سیستەم یاریەکات و یاریزانەکان ئەرک و وەزیفەی خۆیان لە یاریگادا دەزانن لەسەر ئاستی هێرشبەری یەک حاڵەت هەیە دەمەوێت قسەی لەسەر کەم لە دوو یاری و لە سێ یاری ڕابردوودا کای هاڤێرتز کاک گۆران وەکو پێویست نەبووە لەگەڵ مامەڵەکردن لەگەڵ تۆپا جوڵەی جوڵەی بێ تۆپی من وەکو بینم بە باشی کات یعنی بە باشی لە فشارەکانە بەشداری دەکات جوڵە دەکات بەڵام لە مامەڵەکردن بە تۆپەوە زۆر باشە وەکو هێرشبەرێکی ناو بۆکس لە بەرامبەردا کە کاتێک نیکلاس فلوکۆرگ بەشداری کردووە توانیەتی دەرفەتەکان بقۆزێتەوانێ بەڕاستی لەسەر ئاستی هەڵبژاردە بۆ یاریی هەڵبژاردەکانیش ئەمە زۆر گرنگە هێرشبەری سەرڕم دەرفەتەکان بقۆزێتەوانێ بۆیە ئەویش بە هەمان شێوانی پێم وایە ناگلیزمان بیر لەمە کاتەوانێک کە پێویست دەکات لەسەر ئاستی هێرشبەری و بەسایبەتی سەرڕم گۆڕانکاری بکات هەین چاوەڕێکەم ئەویش دەست بۆم گۆڕانکاریە بەرێت دەرفەتی زیاتر بە فلوکۆرێک بدات و بە هێرشبەری سەرەکی یاری پێ بکات. زۆر زۆر باشە کاک میر باس لەوە ئەکا ئەڵێ سڵاو برایانی ئەزیزم نەعەدالەتی هەڵبژاردەی ئۆکراین بە چوار خاڵەوە سەر نەکەوێت بەڵام چێژبەخشە دەبینین هەڵبژاردەیەک بە سێ خاڵ سەر دەکەوێت ئەمە سەلمێنەری ئەوەی هەڵبژاردە لاوازەکان پاڵەوانەکەیان خۆش کردووە. نەعەدالەتەکە لە کۆی سەیرکردنی کۆمەڵەکانایە کاتێ تۆ سەیری کۆمەڵەکان ئەکەیت بەڵێ تیپێک بە چوار تی بە چوار خاڵەوانێ پلەی چوارەمی بەدەستێنێت بەڵام تیپێک بە سێ خاڵەوە لە کۆمەڵەکەیدا پلەی سێیەم بەدەست دێنێت جوان یان ئێمە نەعەدالەتێکە عنی ئەبێت زۆر ڕوونی کەیتەوە زۆر لێ ورد بیتەوانێ لەوەی کە ناکرێت دەستکاری یاساکان شیوای هەڵبژاردە لاوازەکانیش ئەم پاڵەوانتیان خۆش کردو ئەمساڵ. ئێ بە دڵنیایەوە هەمیشە کاتێک لە پاڵەوانێتیەکە یان لە خولێکی ئەوروپیدا هەڵبژاردە بچووکەکان بتوانن خاڵی باش بەدەست بێنن بتوان ململانێکی باش بکەن ئەو کاتە خولەکە بەهێزترە بێ بۆچی لەبەری گەورەکان هەر هەر خۆیان گەورە هەموو ململانێکەن هەر بۆ نمونە تۆ سێری پرێمەرلیگ بکە کاک گۆران ئێ خۆ تۆ هەموو وەرزێ دڵنیای لەوەی کە سێ تیپەکەی پێشەوانێ مانچستەر سیتی ئارسیناڵی تیایە لێڤەرپوڵی تیایە مانچستەر یونایتدی تیایە چێڵسی تیایە توتنهامی تیایە بێگومان بەڵام تیپێک وەکو برایتن یەت بۆ نمونە بەڵام کاتێ تۆ ئەستۆن ڤێلا یەت جوان لە تۆ ئاستێکی جوان مامناوەندەوانێ ڕکابەری ئەمانەکات ئێمە خولەکە بەهێزتر ئەکات تیپێکی وەکو برایتۆن دێت کە سەردەمانێک ململانێی دابەزین یەکرد ئێستا ململانێی پلەکانی پێشەوە کەوت دەسەکەوێ بۆ چامپیۆنز جوان لیگ و بۆ ئێرۆپا لیگ ئێ خولەکە بەهێزتر ئەکات کاتێک تیپێک لە پلەی حەڤدەیەم و شانزدەیەم و پانزەیەم یەت بەرامبەر مانچستەر یونایتد یەکسانە بێت و خاڵ لە ئەرسیناڵ وەرەگرێت جوانە گۆڵ لە توتنهام تۆمار ئەکات سەیرەکەی ئەمە وامان لێکا بڵێن پرێمەرلیگ زۆر بەهێزە ئێ حەتمەن ئەمەش بۆ یۆرۆ بە هەمان دروستە بۆ شێوەیە نمونە تیپێک ڕۆمانیا بە یەکەم سەرەکەوێ نەمسا پلەی یەکەم نەمسا بە سەرەکەوێ یەکەم ئەوە ئەوە سەرەکەوێ بەڵێ بەڕاستی خۆشی کردووە بێگومان یانی تۆ بڕیار واکە بۆ کاتمان نەما پاڵەوانێتیەکانی داهاتووش تۆ پێشبینی بکەی کە شتی جیاوازتر ببینی زۆر واتە زۆر بە ڕاست ئاسانی کۆمەڵەکان یەکلایی نابێتەوانێ و تیپە بەهێزەکانیش دەبێت لە پاڵەوانەکان لە پاڵەوانێتیەکانی دیکەدا باشتر خۆیان ئامادە بکەن. سوپاس بۆ بڕیارتە سوپاس بۆ ماندووم تۆ. کردی سوپاس بۆ تەواوی سوپاس بۆ تۆش بۆچوونەکانت ماندوو بی بەڕێزی. زۆر زۆر سوپاس بۆ بینەری ئێوە سوپاس بۆ هاوکارانی خۆشەویستم خوای گەورە تەمەن بە ڕۆژی شەممە لە ستۆدیۆی نوێی یۆرۆ ئەمریکا دێینەوە خزمەت کە قۆناغی 16 دەست پێ ئەکات بەخوای گەورەتان ئەسپێرین.